و ئەو بریارە بریارێکە لەلایەن پەرلەمانەوە ڕاستە دراوە، بەڵام ئەم بریارە لە سەرەتاوە لە دەستپێکردنیەوە ئێمە وەکو یەکێتی نیشتیمانی لە سەرەتاوە وتومانە هەموو رێکارێکی یاسایی لە چوارچێوەی دەستور و شەرعیەتدا ئێمە کێشەمان نییە لەگەڵی، بەڵام ئەم بریارە لە سەرەتاوە بریارێکی نایاساییە، بریارێکە کە جەلەسەی کراوە، جەلەسەی مەفتوح لە پەرلەمان نابرێ، نابێ و هەروەها ناتواندرێ قازی دابنرێ، حاکم دابنرێ بۆ لە جیاتی کۆمسیۆنی پارێزگاکان، حاکم ناتوانی قەزاوەت بکا لە ڕووی شەرعیەوە و هەروەها مەهامی جیهازی تەنفیزیش ببینی، لە هەمان کاتیشدا ئەوەی کە لە هەموان نەنگترە، لە هەموان خراپترە ئەوەیە کە لە کاتێکدا کە پێویستە هێزی پێشمەرگە سوپاسیان بکرێ، هێزە تایبەتیەکان و هێزی پێشمەرگە و ئاسایش سوپاسیان بکرێ و ڕێز لە شەهیدەکانیان بگیرێ، خەریکە بە بریارێک دەنگەکانیشیان ئیلغا دەکرێ. ئەم بابەتە، ئەم شێوەیە لە بەرخورد لەگەڵ ئەنجامەکانی هەڵبژاردن دوور لە یاسا، دوور لە دەستوور، بە ئیلغاکردنی هەموو دامەزراوە دەستوورییەکان لەلایەن ئێمەوە تەعنەکرێ و لەلایەن دامەزراوەکانی تری شەرعی لە عێراق تەعنەکرێ.